ئەمە عەلییە. وەرزش دەکات؟ ئێوە خۆ بۆتان چووە بۆ ڕاسپاردەیی؟ نا خاتوون، ئەمە ناسری منە. ئەو فێرە دوای نانخواردن وەرزش دەکات کە دەڵێ گەدەم بەو جۆرەی ڕاهاتووە. ئەسڵەن ئێرە کوێیە؟ بۆ خەریکە لە تلیزۆن بڵاوی دەکاتەوە؟ ئێرە بەندیخانەیە، ئەمەش کامیرای نەهێنییە. لە نێو بەندیخانەوە بڵاوی دەکاتەوە. لە ئاکامدا زانیتان ئەرێ گرتان مامە؟ کێیان گرت؟ بابە گیان ئیدی. قسە مەکە باران. بۆچی قسە نەکەم مامە؟ ئێوە گومانتان لێ بوو. دەبێ ئێستایش پێتان زانیبێ کە گرتووتانە. دیتان ئاخرەکەی هەموو شتێک دەرکەوت. نەخێر هیچیش دەرنەکەوتووە. ئەمە عەلی نییە. ئەمە ناسری منە. بەاڵێ ئەمە ناسرخانی ئێوەیە. لەبەرچی تەلەویزیۆنەکەی ئێوە خەریکە نیشانی دەدا؟ هەمووتان بە دووی مندا بێن. یا اللە. دیسان چی ڕوویداوە بەرێز سەرهەنگ؟ پێشتر ئەو ڕفێقەت منی ئازارەدا و ڕاهێنانم لەگەڵ دەکرد، ئێستا لەو ڕێزگار بووم تۆ وازم لێنایەنی. بابە پاشنیوەڕۆیە نانمان خواردە سکمان پڕە، دەمەوێ وچانێ بدەم ئیتر بێ قەزەبی. ئاه! هەستە میوانت بۆ هاتووە. میوانی تر کێیە؟ سۆیلە تۆ لێرە چی دەکەی؟ ئا؟ ببورە ناسر خان مزاحمی پشوودانەکەتان بووم. ئەمانە کێن لەگەڵ خۆت ڕێت خستوویە ناوتا؟ ئەمانە بنەماڵەی ئەو کەسەن کە سیمای خۆت وەک وی لێ کردووە. بڕوانە بەس چەند کەست خستۆتە ناو گێچەڵ. بخەوە بخەوە پشوو بدە نەکا ماندوو بی و خەم بخۆی ها. ئەم قسانە چیە دەیکەی؟ ئێرە بەندیخانەیە من زیندانیم لێرە. ئێرە بەندیخانەیە؟ ئۆه ڕەبی بمرم بۆت ئەونەی کە منیش بەندیخانەم نەدیوە ئێرە کوێ لە بەندیخانە دەچێت؟ بەڕێز سەران بڵێ ئیدی قسە بکە بڵێ ئێرە کوێیە؟ ئا بڵێ من زیندانیم؟ ناسر زۆر ناپیاوی زۆر. سوێلە. بڕۆ لەسەر جێگای خۆت دانیشە. دیتت قسەکانت فشە بوو؟ ئابڕوومانت برد بەو قسە قۆڕانەت. ئاخە خۆت چاوی لێ بکە هەر وەکو بابەگیان وایە. ڕێک وەکو سێوێکن کە لە نێوەڕاستدا قاشت کردووە. مەگەر نەتبیست ژنەکەی چی وت؟ وتی نەشتەرگەری کردووە وای لێ هاتووە. ئاخر لەبەر چی؟ ئیدی لەبەر چی پەیوەندی بە تۆوە نییە. ڕەنگە لە بەیانییەوە دەتهەوێ بکەویتە شوێن ئەمە تا بزانی ئەمە بۆ نەشتەرگەری کردووە. نا، چ پەیوەندییەکی بە منەوە هەیە؟ دیسان هەر جێگای شوکرانەبژێرییە. فەرموون. سەیرە، شتێک ڕوویدا کە پەیوەندی بە تۆوە نییە. بڕۆین بزانین. بەڕێز سەرەنگ، ئەم ئیشانە چییە دەیکەی؟ نابێ بنیادەم ئاگادار کەنەوە کە دێ بۆ دیتنت؟ سۆیلە! سۆیلە گیان! سۆیلە! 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 سۆیلە خاتوونەکەم! وەرە بڕۆ بزانە چی دەڵێت. خانم لێگەڕێ ئەخر بنیادەم ئەوەندە ناپیاو دەبێ. بە دەستی خۆی نەبووە. مەگەر نەتبی سەرهەنگ نادری چی وت؟ وتی گرتوویانە و خستوویانە گرتووخانە. وەرە بڕۆ لەگەڵی قسە بکە گوناحە. خانم وەرە دەقەیەک لەگەڵ ئەمە قسە بکە و کۆتایی بە گێچەڵەکە بێنە. وەرە. بڕۆ تکات لێ دەکەم. تۆ ناتەوێت داوای لێبوردن لە دایکم بکەی؟ گیان ئێوە خۆتان بخەنە جێگای من ئەگەر ئەو وێنەتان بدیایە چیتان دەکرد؟ باران گیان من فێر نیم دەست بخەمە جانتای کەسێکەوە. باشە دەزانم من هەڵەم کردووە ئەسڵەن ئەگە بڵێم بێ جێم کرد چاکە؟ خودا لە من ببورێ چەند بیری خراپم سەبارەت بە عەلی کردەوە. باران داوای لێبوردنت کرد لە فاتمە خانم؟ بەڵێ مامە گیان بەڵام وادیارە دایە گیان نایهەوێ لێم خۆش بێت. ئازیزەکەم خۆت بخە جێگای من ئەگەر یەکێ بێت و پێت بڵێ محەمەد حەسەن ڕۆیشتوە ژنێکی دیکەی هێناوە چی دەکەی؟ دەی من ئەگە بمزانیایە هەڵەی کردووە منیش لێی خۆش دەبووم. دەی من ناتوانم لێت ببورم کاک ئەحمەد. ئێستا عەلی لە کوێیە؟ وتم کە ڕۆشتووە بۆ ڕاسپاردەیی. حاڵی باشە؟ نازانم. هەواڵێکتان لێی نییە؟ بەداخەوە پەیوەندییەکەمان لەگەڵی پچڕاوە. کەوایە هەر لەبەر ئەمەیە ئێوە ئەوەندە شڵەژاون؟ بەڵێ. بەڕێز سەرەنج، وەرە برا ئەو درگا بکەوە. سەرەنج! خودا منداڵەکانیش نەڵێ سۆیلە ها نەڵێ من لە کوێ بینیوە بڵێ بە تەلەفۆن قسەمان کردووە بڵێ بە وەڵڵاهی زۆر تاسەیانم کردووە بەم زوانە ئینشاڵڵا دێم خۆم دایان بە بینم چاوان باشە. بڕۆ ژوورێ. حەسەن چاوم. بەڕێز سەرهەنگ تخوا ئیشی ئەم ناسرەی مەی خێرا جێبەجێ بکە با بگەڕێتەوە سەر ماڵ و ژیانی خۆی هەروەها بڕێکیش تەمێی کەن. باشە بێگومان. زۆر باشە. بڕۆین. بڕۆین خۆشی محەمەد حەسەن. ئەوە هاتم. داواتان لێ دەکەم سەبارەت بەمە لەگەڵ کەس قسە مەکەن. ئەگەر ئەم هەواڵە لە شوێنێک بدرکێت لەوانەیە گیانی نەسروڵڵاهی بکەوێتە مەترسی. ئەرێ. نابێت لەگەڵ کەس تەنانەت منداڵەکانتان سەبارەت بەم ماڵە و ئەم لێکچوونە و ناسری ئەفراشتە قسە بکەن. بە چاوان. بەڵام دایە گیان زارا دەزانێت. ئەوە گرینگ نیە من دەڵێم بە کەس نەڵێت. خودا حافیزتان. خوا حافیز. خوداتان لەگەڵ. هاتن. شکور بۆ خودا ئێوە هەم کاک ناسرتان دی و هەم ئەرخەیان بوون. ئەرێ کاتێک کە دیتم دەڵێی خودا دنیای پێ دابوو. سپاس بۆ خودا. فاتمە خاتوون هیوادارم مێردەکەی ئێوەش بگەڕێتەوە. دوعاکە توخدا زۆر پەرۆشی عەلی. ئیشەڵا. دەڵێم وەرە. دەڵێم دەتەوێ چ لە بووکەکەت بکەی؟ دەتەوێ لێی خۆش بی؟ تۆش دەتەوێ نێوبژی بکەی؟ نا بابە من دەڵێم لێی خۆش مەبە، ئێستا کە وایە وای بە حاڵی ئەو ڕۆژەی بێتە هاوسەری کوڕەکەت. خودا نەتکوژێ سوهەیلا. وەرە با بتگەین. نا خوشکێ من ڕگاکەم زۆر دوورە ئێوە فەرموون. باشە سپاس. سەرچاو. سپاس. سڵاو بگەیەنە. زۆر سپاس حەتمەن. ئێوە لەگەڵمان نا ئێوە فەرموون. خواحافیز. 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 تو تێدەگەی؟ وەڵا من لە ژیانمدا دوودانە هەوێم نەدیبوو ئاوا لەگەڵ یەک دۆستانە هەڵسوکەوت بکەن. یانی چارەسەر کرا؟ وا دیارە ئیتر. من دەمزانی ناسر زۆر فێڵەبازە بەڵام ئیتر نەمدەزانی ئەوەندە فێڵەبازە. ناسر کییە؟ خۆیان پێکەوە چاک بن. بلیمەت خۆیان خۆ لە خۆڕاوە بۆ یەکتر چاک نەبن. من دڵنیام لەو ماڵەدا شتێک قەوماوە. هەستەوە با بڕۆین بزانین چ خەبەرە. بۆ کوێ؟ بڕۆین بدەین لە درگاکە بزانین کێ درگاکە دەکاتەوە. دەی کاتێ درگایان کردەوە ئێمە بڵێین چی؟ دەڵێم بڵێ بە کاک ناسر بێتە بەر درگا. ئەها تۆ دڵنیای ناسر لەو ماڵەیە؟ خۆت وتت. ئەی بابا من وتم دڵنیام لەم ماڵە باسێک هەیە. کەی وتم ناسر لەوێیە؟ لە ئاکامدا دەبێ بزانین لەو ماڵە چ باسە؟ دەزانی پالە مەکە. دەبێ پێشدا شتێ بکەی. شتێک کە ئاگری تێ بەر بدەی. بەڵێ. بەڕێز عەباسی؟ بەڵێ فەرموون. بۆ خۆتی بەڕێز عەباسی؟ بەڵێ ئەمرەکەتان. هۆی. هەستە. هەستە خۆت مەکە مەڕە تۆپیو. ها بیخۆ. ڕاستیەکەم پێ بڵێ. تۆ کێی؟ من دەناسی؟ نێوم چییە؟ دانیالە. ئەرێ نێوم دەزانی. ئێمە لە کەیەکەوە یەکتر دەناسین؟ دەستت چۆنە؟ خراپم کە دەستم چاک کردیەوە؟ ئێمە لە کوێ یەکترمان دەدی؟ لە هوتێل. کام هۆتێل؟ هەر جار لە هوتێلێک. چۆن سیمات ئاوای لێ هات؟ تۆ ئاوات کرد. تۆ منت ناردە لای ئەو دوکتورە ئەویش بە نەشتەرگەریا وای لێ کردمی تر. چۆنا چۆن بڕیارم لەگەڵ کردی؟ کەی؟ دوێشەو. بە تەلەفۆن. چیە؟ کیا مایتەوە کاک دانیال؟ من هەر لە سەرەتاشەوە دەمزانی تۆ بنیادەمێکی دروست نیت و نابێ فریوی قسەکانی تۆ بخۆم. بڕوانە بۆ دوایین جار پرسیارت لێ دەکەم دەنگت بۆ گۆڕاوە؟ چەند جار بڵێم من پێکدادانم کردووە، مێشکم زەربی دیوە، گەروم زامار بووە. درۆ دەکەی. من نازانم تۆ کێی و چیت لە مێشکدایە، بەڵام دڵنیام تۆ ناسری ئەفراشتە نیت. دەی کەوایە کێم؟ نەوەک پێت وایە کە من ڕۆحی سەرلێشێوای باوکی تۆم کە هاتووەتە نێو لەشی من و ئێستا لەبەر چاوت زاهیر بووم. دیسان خەریکی پڕکێشی دەکەی، ئەمجارە وەها بە مشت دەدەم. کاکە شاڕوخ هاتووە. هیچی پێ مەڵێ دەمەوێ بیپەشۆکێنم. باشە. سەلام. سەلام. میوانەکان ڕۆیشتن؟ ئەرێ دوێشەو ڕۆیشتن. بەڕاستی دەبێ بمبووری پورزا من میوانم بوو. بابا ئەوە چ قسەیەکە بە قوربان میوانەی تراشە میوانداری لێ بکرێت. خۆت خۆشە ڕابوارد؟ ئەرێ زۆر چاک بوو. خۆشحاڵم کە خۆشت لێ چووە. چایت بۆ تێکەم؟ نا خواردوومە. خەبەر و باسی مەجید. ڕۆیشتووی بۆ دیتنی؟ نا ئیدی من خەریکی ئەم کاروبارانە بووم. کەی دەتەوێ بڕۆی؟ دەڕۆم، ڕەنگە بەیانی بڕۆم. ڕۆیشتی سڵاوی منی پێ بگەیەنە. بڵێ دوێنێ سەبارەت بەو لەگەڵ پارێزەرێکا قسەم کردووە. پارێزەرێکی دەرەجە یەکە. پارێزەری دانێ لەو کوڕانە بووە. زۆر تاریفی دەدەنەوە. بەڵێنیشی پێداوم. بە جۆرێ پێی نەڵێی زۆر هیوادار بێت ها. دەزانی خۆ لەسەر قسەی ئەو پارێزەرانە ناکرێ حساب بکەی. پێمی وتووە لە ژێر تێخ دەری دەنێت. کاسی کاسم. هەستم بڕۆم سەرەخەوێ بشکێنم. بڕۆ بڕۆ. دانیال دانیال بەڵێ چی بووە؟ ئەوە کێیە؟ کێ کێیە؟ ئەوە ئێرە خۆ کەسی لێ نییە. کەس نییە؟ باشی؟ کەوایە من تێک چوومە. شتێکت بەکارهێناوە؟ نا بابا شتێکی وا نەبوو. دۆستان بڕێک مادەی هۆشبەریان هێنابوو جەختیان کرد منیش دوومژم لێدا. بزانە چی لە پیاوە کات. چی دەکا؟ پێم وابوو مەجید لەوێ ڕاوەستاوە. یانی چی؟ چی بووە؟ دیسان هەر هەیە. هەیە؟ ئەرێ. کوا؟ ئەوەتا. دەی دەتەوێ بڕۆ دەستی لێ دەبزانە هەیە یان نا؟ نا برا نییە من تێک چووم. بەڵام بەڵام هەیە. دەی بڕۆ دەستی لێ دە با ئەرخەیان بیدی. هەستە. چ بوو پورزە؟ هەیە یان نا؟ ئەرێ هەیە. دەی ئەگەر هەیە ڕەنگە هەیە ئیدی. مەجید مەجید. من ڕۆحی مەجیدم. هاتم کوڕە پورزاکەم لەگەڵ خۆم بەرم. مەجید بەڕاستی خۆتی؟ ئەرێ. لێرە چیەکەی؟ دەی هاتم تۆ ببینم ئیتر کەرە. بڕوا ناکەم مەگەر تۆ لە بەندیخانە نەبوو ئەخە چۆن هاتیتە دەرەوە؟ دریاکەیان کردە وتیان بێ بڕۆ ئیتر نامانێ تۆ بینین وتیان ئێمە بۆ بنیامی سەگبابی وەکو تۆ جێگامان نییە. گیانەکەم گاڵتە مەکە. بەڕاستی دەتەوێ بزانی؟ بڕۆین لە شوێنێک دابنیشین بۆت بگێڕمەوە. دەرچووی؟ ئەخر چۆن؟ گرگ نییە کە چلۆن، گرنگ ئەوەیە کە ئێستا من لێرەم. جارێکی تر من و تۆ بەرامبەر یەک دانیشتین و خەریکین قسەی خۆمان دەکەین. ئەرێ ڕاست دەکەی. ئەوە ئیتر گرینگ نییە. گرینگ ئەوەیە من ئێستا دانیشتم تێک نەچووم و مەجیدیش لێرەیە. ئێستا لە خۆت بڵێ لەم ماوەیەدا چیت دەکرد؟ هیچ شتێکم ناکرد. بابە من بێ تۆ خۆ ناتوانم کارێ بکەم. سب تا شەو دانیشتم لەم ماڵە و لەگەڵ هیچ کەسیشا هاتوچووم ناکرد. یانی هیچ ئیشێکت نییە؟ هیچ، هەر هیچ کارێ. بە هیچ شێوەیەک هەڵە ناکەم. بڕوانە. من لە ژێر تابلۆی ڕاوەستان قەدەغایە ڕاناوەستم کە پۆلیس شتێ نەڵێ. تۆ منەناسی؟ من بوێری لێدان و تێهەڵدان و گرتووخانە و سێدارەم نییە. ئەو کاتەیش بە تۆوە دڵگەرم بووم کە ئەهاتم ئەو کارانەم ئەکرد، ئەگینا من خۆم بوێر نیم. ڕاستی چ خەبەر لە سەفدەر؟ هیچ خەبەرێکم لێی نییە. پارەی ئەو مەوادەی کە پێمان دا چی لێ هات؟ هیچ. خواردی و ڕۆیشت. نەڕۆیشتی لێ وەرگریتەوە؟ ڕۆیشتم. یانی پەیام بۆ نارد وتی نایدەم. وتی خۆ من لەگەڵ تۆا مامڵەم نەکردووە. من لەگەڵ مەجیدا مامڵەم کردووە خۆی بێت پارەکەی پێ ئەدەم. نا پیاوی بێ شەرەف. ئیشی ئەو بوو ئیتر نا؟ ئارێ ئەی کێ؟ من لە نێو هۆتێل چاوەڕوانی بووم کە پارەی مەوادەکە بێنێت کە کتوپڕ نەسروڵڵایی و ڕاسپاردەکانی هاتنە ئەوێ. هەڵبەت لە ژوورەکەتا نەیانتوانی شتێک بدۆزنەوە. بەڵام کاتێک کە نێو ماشینەکە گەڕان، کیلۆیە مەوادیان دۆزییەوە. ئێ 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 ئێ. 60 کیلۆ مادەی بێزمانی دزی و ڕۆیشت؟ پارەکەیشی خوارد ناپیاو. کیلۆیەکیشی کرد بە خەرجی خۆت. ناردتیە ژێر تێغ. کێشەیەک نییە هەم دیسان دەگەینەوە بە یەک. دەنگ و باسی بازاڕی مەواد چییە؟ بازاڕ؟ ئەرێ، کڕین، فرۆشتن. لە خراپیش خراپترە. هەموو کوڕەکان دەستیان هەڵپێکاوە و بە بێ ئیش بۆ خۆیان ئەسووڕنەوە. یانی چی؟ فرۆشەر نییە یان مشتەری؟ هەم فرۆشەر هەیە هەم مشتەری. هەلومەرجەکە کێشەی هەیە، بیگرە و بەردەیەکە مەگەر خوا بزانێ. یانی چی؟ یانی کونە مشک دانەی سەتمەن. هەموو ڕێگەکانیان داخستووە، کەس ناوێرێ تۆزێ مەواد بێنێت، باشە هەر ئەوەندەی کە بە مەوادەوە بیبینن خێرا ئەڕژن بەسەرتا. کەوایە وێدەچێ گەر کەسێ بتوانێ بیهێنێ بەڕاستی قازانج دەبات. ئەوە کە بەڵێ. بەڵام دەبێ بزانین پیاوەکەی کێیە. ئێمە. ئێمە؟ ئەرێ ئێمە. هەم ئەزموونەکەیمان هەیە هەم پارەکەیشمان هەیە. مەجید گیانی من ئەم قسەیە مەکە هەموو گیان دەکەوێتە لەرزین. لەبەر چی؟ ڕاستی ئەو پارانە هێشتا هەر لەوێدایە؟ ئەو پارانەوە پێکەوە دامان شارد؟ ئەرێ تۆ نەڕۆیشتی سەری لێ بدەی؟ نا ئێمە پێکەوە بەڵێنمان دا، بەڵێنمان دا هیچ کاممان بە بێ ئاگاداری ئەوی دیکە نەڕواتە لای پارەکان دروستە؟ وایە، کەوایە پارەکان هێشتا هەر لەوێیە. بەڵێ دەبێ هەر لەوێ بێ. کەوایە تەواوە. پێکەوە سەفەرێ دەکەین و مەوادێکی چاک و باش ئەدەینە دەست موشتەری. پاشانیش سێکەسی بۆی دەردەچین و دەڕۆین بۆ ئەو پەڕی دنیا. مەجید گیانی من ئەو قسانە مەکە. بابە تۆ تازە لە بەندیخانە ڕزگار بووی. ڕزگار نەبووم کە وەکوو پیرێژنەکان بڕۆمە سووچی ماڵ و دانیشم. دەبێ بڕۆمە نێو ئیشەوە. بڕوانە من کە ناوێرم ئەو کارە بکەم. بە گیانی تۆ هەلومەرجەکە یەکجار ئاڵۆزە. هەستە، دەمەوێت شتێکت نیشان بدەم. دانیال! وەرە ئەم درگایە بکەوە. چاوێکی لێ بکە بزانم پیاوە دەناسی؟ ئەمە خۆ سەرهەنگ نەسروڵاییە. ئەی چۆن بیر دەکەیتەوە؟ پێت وایە چۆن هەڵاتووم؟ یانی ئەمە یارمەتی دای؟ ئەرێ. من بڕوا ناکەم. دابە ئەمە لەو گرژانەی ڕۆژگارە زۆرێک لە کوڕەکان ئەم خستویەتە گرتووخانە. تازە تا ئەو جێگەی من لە بیرم بێ خۆیشت هەر ئەم قۆڵبەستی کردیت. وانییە؟ ئەرێ خودی ناپیاویەتی. بەڵام ئێستا پەشیمانە. تۆبەی کردووە دەیەوێ قەرەبووی بکاتەوە. چی چی تۆبەی کردووە دەیەوێ قەرەبووی بکاتەوە؟ من تێناگەم لێرە چ باسە؟ مێشکم خەریکە تێکەچێت. دە ئێستا بۆچی ئاوا بەستووتانەتەوە؟ ئاخر بڕای پڕکێشی کرد. ئێمەش لێماندا شەق و شەڕمان کرد. پێم وایە ئەمجارە بەڕاستی ئیتر تێک چووم. دەی پورزە بڕۆ لێی نزیک بەوە دەستی بۆ بەرە بزانە دیسان تێک چووی یان ڕاستیە؟ ئەرێ بڕۆ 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 پێشەوە. نا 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 ناتوانم دەست لەمە بەم. گیانی من بڵێن چی بە چییە؟ سەرەتا تۆ بڵێ لەگەڵ ئەمە دەتوانین مەواد بێنین یان نا؟ دەی دیارە دەکرێ، کێ دەوێرێ بەر بە سەرهەنگ نەسروڵایی بگرێت؟ بەڵام من پێم وایە ئەمە سەرهەنگ نەسروڵایی نەبێ. دەی دیارە کە نییە کەرە. نییە؟ ئەی ئەمە کێیە؟ برای هاولفیەتی. گاڵتە مەکە. وابزانە قەڵبیەتی. قەڵب؟ چۆن چۆن قەڵبێک؟ تۆ ئیشت بەسەر ئەمانەوە چییە؟ ئامادەی پێکەوە بڕۆین مەوادێکی ڕێک و پێک بێنین یان نا؟ ئەمەیش دێت؟ بەاڵێ ئەمەیش دێت. یانی هاوکاری دەکا؟ بەاڵێ ئیجازەی ڕۆیشتنمانە. نازانم بڵێم چی. دەبێ بیری لێ بکەمەوە. باشە بیری لێکەوە. بەڵام هەروا کە بیری لێ دەکەیتەوە هەم بیر لە بکڕەکانیش بکەوە و هەم فرۆشەرەکان. ماجید هەموو شتێکم دەبێ بۆ بگێڕیتەوە بەو جۆرە ناتوانم بڕیار بدەم ماجید. ئالۆ. سڵام بەڕێز ئەندازیار. ئێستە دێم. بڕۆین. هەواڵێک لە نەسوڵاهی هاتووە. دەفەرموون. ئەوە هەر ئەو ناسرەیە کە بەرتیلی لە ئێوە وەرگرت و پارەی زۆری لێ ستاندن و دوایی خۆشی نەکرد بە سێحەبی وایە؟ وایە. وایە. ئێستا جوان سەیری کە، کاکە نە تەردەستیە و نە سیحرە، ئەمەش هەر ئەو ناسرەیە. بەڵام چی؟ بە نەشتەرگەرییەکی چکۆلە خۆی ئاوا لێ کردووە. ئەی من ئەمە دەناسم، ئەمە هەر ئەو پۆلیسەیە هاتووە بەر دوکانەکەی من و هەواڵی ناسری دەپرسی. ڕاستە، بۆ لای منیش هاتبوو، دوو کەس بوون، یەکێکیان هەر ئەمە بوو کە لیباسی پۆلیسی لەبەردا بوو. پۆلیس نییە خۆ براکەم، ئەمە جلی پۆلیسی لەبەر کردووە. ئارێ ئەمانە بۆ لای منیش هاتبوون. کەوایە ئەمە هەر خودی ناسر بوو هاتووە بۆ لای من؟ کەوایە دیوتانە؟ ئەرێ. ئارێ بابە. خۆیەتی. بێگومان ویستوویەتی بزانێ چی بە چییە. گومانت نەبێ. بڕوانە هاتۆتە ئەم کۆڵانە بزانێ ئێوە چیتان کردووە، وازتان لە سکاڵا هێناوە یان هێشتا هەر بە شۆنیەوەن؟ چەند ناپیاوە. زۆر. بە مەرگی تۆ. پاش ئەوەی کە دەم و چاوی نەشتەرگەری کرد، ناونیشانەکەشی وەها گۆڕیوە کە دەستی هیچ کەسی پێ ناگات. ئێوە خۆت دەزانن لە کوێیە؟ دیارە کە دەزانین لە کوێیە. دەمت داخە. کاکە گیان لەگەڵ من قسە بکە. ئەرێ دەزانین. بەڵام خۆ دەزانن لەم ڕۆژانەدا ژیان ئاستەمە و خەرج زۆرە و ئێمەش خەرجمان هەیە ئیتر. پارەتان دەوێ؟ پارەیەکی وامان ناوێ بابە ئێمە خۆ بێتەماحین پارەی نان و پەنیرێکمان بدەی تەواوە. برسیمانە بەخوا. چەندو دەوێ؟ هەرچی پیاوەتی تۆ بێ. سڵام. عەلەیکە سەلام. بەڕێز ئەندازیار وتت عەلی مورسی داوە؟ بەڵێ. دەی چی وتووە؟ هەواڵێکی باشی نییە. یانی چی؟ یانێ هەواڵێکی باشی بۆ ئێوە نەناردووە. بەڕێز ئەندازیار چی وتووە؟ جەناب سەروان، دەکرێ ئێوە چەند خولەکی لە دەرەوە ڕاوەستن؟ دەی بڵێن، هەواڵەکەی چییە؟ نەمدەویست لە لایێ یەکێک لە پلە خوارەکانتان هەواڵی جەناب سەرهەنگ بخوێنمەوە. ئێوە پێکەوە ڕەفێقن، هاوپلەن. جوان نییە ئاوەها بڵێم. ئەندازیار، دڵم هاتە دەمەوە، بڵێ هەواڵەکەی چییە؟ ئەمەت بۆ دەخوێنمەوە. نووسیویەتی نادری خودا بە نەفرەتت بکا. هەر ئەمە؟ نا، شتێکی تریشی نووسیوە. نووسیویەتی ئاوەها لێمیان داوە کە ڕۆژێک بێهۆش بووم. یانی ناسیویانەتەوە؟ نا، بەڵام لێ بەگومان بوون. لێی بەگومان بوون کە ناسر پێپەتی نییە؟ ڕەنگە وابێ. ئەی دەتەویست لە چی بەگومان بن؟ داماو دەیوت دەیوت ئەحمەد ئیشی من نییە تێدەگەن مافی خۆیەتی بە نەفرەتم بکات نەیوتووە حاڵی چۆنە؟ نا سەبارەت بە حاڵی هیچی نەوتووە بەڵام دەکرێ گومان لێدەین. کەچی؟ وەها لێیان داوە کە ڕۆژێ بێهۆش بووە چاوەڕوانی کە حاڵی باش بێ. ئاوا نابێ دەبێ کارێک بکەم. چ کارێ؟ چوزانە بەڵام ناکرێ هەروا دەست بخەینە سەر دەست دەبێ ئیشێک بکەین. دادە سلام علیکم ببورن ماڵی سەرهەنگ نەسروڵڵاییە؟ سەرهەنگ نەسروڵڵاهی؟ بەڵێ. نەخێر. ئەی هاوار داو بێداو ئێستا چۆن بیدۆزمەوە؟ ها. ئێوە ئیشی چیتان هەیە بە سەرهەنگ؟ داواکارییەکم بوو سەبارەت بە کوڕەکەم ویستم لە خزمەت خۆیانا بڵێم. ئێ. بەڵێ. ماڵی سەرهەنگ نەسروڵایی لەمانەوە نییە. لەمانەوە نییە؟ بەڵام نێونیشانی ئێرەیان پێداوم. نازانم لەوانەیە دیسان هەڵە بووبێ. چۆن هەڵەیەک؟ ئەرێ کاکە گرنگ نییە. کاکە فەرموو فەرموو. ببورن ئێوە دەزانن نێونیشانییەکەی لە کوێیە؟ بەڵێ من نێونیشانەکەی دەزانم بەڵام ئیزنم نییە بە هەر کەسێک بدەم خۆ فەرموو کاکە گیان فەرموو. خوات لەگەڵ. ئەوە ژنەکەیەتی دڵم بۆی دەسووتێ. لێرە لێرە چ باسە؟ هیچ دایە گیان مێوانییە. ئەم بەڕێزانە لە دۆستانی بابمن. میوانیان داوە ئێمەیشیان بانگ کردووە. ڕاستە بە دایەنگە وەرە توش بخۆ. خاتوو ناسری ئەفراشتە ئێوەن؟ بەڵێ لەسەر ئیزنتان. ئێمە خاوەن قەرزەکانی مێردەکەتین. خاوەن قەرز؟ خاوەن قەرزی چی کاکە؟ فەرموون فەرموونە دەرێ فەرموون. ئێرە ماڵی منە ئازیزەکەم لەسەر ئیزنی من ئەم بەڕێزانە هاتوون. ئێمە دوای ئەو هەمووە تازە هێلانەکەیمان دەست کەوتووە فەرمووین بڕۆین. موسلم هەستە بڕۆین. هەستە ئیدی مەخۆ. وازیان لێ بێنە منداڵەکان چێشتەکەیان بخۆن کاک ئەسلان زەحمەتیان کێشاوە چێشتیان کڕیوە چێشتی تۆ ساراژم خستۆتە پێویستی نێو نەکردووە سەلاجە. سەت جارم پێکتون لە دەست غەریبە هیچ وەرمەگرن بخۆن نەمکوت. مەیخۆ مەیخۆ بزانم. قەرز مەبە دادە، لە دەست باوکیشی وەربگرێ هەر وەکو ئەوەیە کە لە دەست ئێمەی وەرگرت تەوفیرێکی نییە. ئەم قسانە چیە کاکە؟ کاک ناسر هەمیشە دەستی لە گیرفانی خۆی دابوو. دادە مێردەکەی تۆ بە پارەی ئێمە بۆ ئێوە نان و چێشت دەکڕێ یانێ ڕاست دەکەی دەست دەکاتە ناو گیرفانیدا بەڵام پارەی ئێمە دەردێنێ. مستەفا هەستە. کاکە ئەم ئیشانە چیە دەیکەی؟ مەگەر چاوەڕانی ناسر خان نین؟ دەی ڕاوەستن تا خۆی بێتەوە؟ ڕێک بەرنامەمان هەر ئەمەیە بەڵام ئێستا ئێوە مۆبایلەکەتان بدەن بە من جا دوای ئەوە فەرموونە ژوورێ. مۆبایل؟ مۆبایلی منت بۆ چییە؟ خاتوون دەبێ مۆبایلەکەت بدەیە. مەگەر لێرە کەلانتەریتان ڕێکخستووە؟ ئێوە وابزانن ئێرە کەلانتەریە، سەرەتا مۆبایلەکەت بدە بە من. ئازیزەکەم ئەگەر مۆبایل بەدەستەوە بێت لەگەڵ ناسر خان پەیوەندی دەگری و ئەو ئیدی نایەتەوە ئێرە، ئەم داماوانەش بێ عار و بێکار لێرە دەمێنەوە. ئێوەش خۆ پیشتیوانی ئەمانەن. من بەردەوام پشتیوانی زوڵم لێکراوەکانم، ئەمانەیش زوڵمیان لێکراوە دەستیان بڕاوە. ها ئەرخەیان بوو ئێستا ئیزنم هەیە بڕۆم؟ فەرموو. هەستە بزانم مستەفا. تەلەفۆنی ماڵەکەم پچڕاندووە کە لەناکاو سارا پەیوەندی نەگرێت لەگەڵ باوکی. ئەخر سوهەیلا گیان حەیفی تۆ نییە کە کەوتوویتە دەسەم پیاوە دەستبڕە؟ من ئەگەر لە جیاتی تۆ بوایەتم لەگەڵ ئەم بەڕێزانە هاوکاریم دەکرد، هەم ئەم بەڕێزانە بە مافی خۆیان دەگەیشتن هەم تۆ ڕزگار دەبووی. زینەت خاتوون ئەم قسانەی چیە دەیکەی؟ مێردی من ئەگەر فێری خواردنی پارەی خەڵک بوایە ئێستا بارودۆخی من ئاوا نەبوو، منیش تووشی تۆ و ئەو پیاوە بە ڕواڵەت بەڕێزانە نەدەبووم. سوهەیلا گیان هەرچی من دەمەوێ ئەم قسانە بشارمەوە، بەڵام وا دیارە خۆت ناتەوێ. من خۆ نازانم مەبەستتان چیە و دەتانهەوێ بڵێن چی؟ بەڕێزان ئەو شتانەی کە بە منتان وت بە ژنەکەشی بڵێ. ئێمە بڵێین چی خانم خۆی لە ئێمە چاتر دەزانێ. ئەو کە خۆی لێ گێل کردووە. هاودەستی مێردەکەیەتی خاتوون. بەڕێزان وا دەڵێن کە پێشتر ناسر خان ئاوا نەبووە نەشتەرگەری کردووە ئێستا ئاوای لێ هاتووە. نەشتەرگەری؟ دەی ناسر لوتی لار بوو نەشتەرگەری کرد ڕێکی کردەوە ئەو حەموو خەڵکە نەشتەرگەری دەکەن ناسری منیش وەک وان. بەس لوتی؟ ئەسڵەن هەر جگایەکی پەیوەندی بە ئێوە چیە؟ بێ شەرم داناڕزن هەر قسەی هەڵیت و پەڵیت دەکەن. چاو چی دەکەن؟ دەڵێم منداڵەکان هەڵگرن و لێرە هەڵبین. بۆ کوێ بڕۆین؟ ئەمانە گەر بزانن ئێمە لێرە دەڕۆین زۆر نامێننەوە. ڕاست دەکەی ها بەڵام مەگەر نابینی لەبەر دەرگا دانیشتون چۆن بڕۆین؟ لە سەربانەوە من چاوم لێ کردووە لەو لاوە دەتوانین بڕۆین. زۆر باشە دێم دەچم شتەکان کۆ ئەکەمەوە تۆش موسلم هەڵگرە بێنە. باشە. چیەکەی خۆشکێ؟ ئەی بەڕێز زۆر سپاس یارمەتی ئەم منداڵە بدە. ئاخر لە سەربانەوە بۆچی لە دەرگاوە هاتیتە دانەیەک لە دەرێ؟ هاوسایەکان سەگی هەیە ئەم منداڵە دەترسێ بۆیە لێرە هاتینە ئێ سەر. کام سەگ دایە گیان ئێمە خۆ سەگمان نییە. ئەوەندە قسە مەکە تۆ. ئەی بەڕێز ئێوە هەر ئەوە نەبوون کە بەیانی لە ناونیشانی سەرهەنگ نەسروڵاهی دەگەڕان؟ بەڵێ خۆشکێ. ئێوە خۆ هێشتا لێرەن نەڕۆیشتوون؟ چی بکەم ئاخر چارەیەکم نییە ئەبێ بیدۆزمەوە. دەی من خۆ بە جەنابتم گوت ماڵی سەرهەنگ لێرە نییە. ئەی لە کوێیە؟ خۆ تۆیش ئامادە نەبووی یارمەتییەکی من بدەی. ئەگەر پێتان بڵێم بەڵێن دەدەن بە کەس نەڵێن؟ ئەرێ بابە ئەرێ. ماشێنت هەیە؟ ئەرێ ئەوەتا لەویایە. دەی کەوایە لەگەڵ منداڵەکان سوار بین ئێمەش خەریکین دەچین بۆ وێ بەس بەڵێنت دا ها؟ خەمت نەبێ خۆشکێ دڵنیابە. منداڵەکان بڕۆ سواری ماشێنەکە بن خێرا بن. سەلام. سەلام. ئێوە کێن؟ ئێمە منداڵەکانی ئاغا ناسرین. کاک ناسر؟ بەڵێ. سەلام. سەلام. ئەمانە کێن؟ منداڵەکانی ئەو ژنەن. ژنی هاولۆفەکەی باوکم. لێرەن؟ ئەرێ کچەکەشی لێرەیە. فەرموون شووتیم بۆ هێناون. سلام. سلام. زۆر بەخێر خوا سلامەت کا ئێوە باشن؟ ببورن سپاس بۆ خودا ئێوە باشن؟ سپاس. سارا کچمە. بە بە چەند خانمە. کوڕەکانی منت دیت لە بەڵێ حەوشە؟ دیتم. فەرموون فەرموون. زۆر بەخێر بن چ خەبەر ئەوە چۆن بوو هاتن بۆ ئێرە سەفاتان هێناوە زارا گیان؟ گیانە. بۆ چایت نەهێناوە؟ ئامادەم کردووە ئێستا دەیهێنم. ئەمانەیش بەرە بۆ چێشتخانە. دەستان خۆش بێت. چۆن بوو ئەوە هاتن بۆ ئێرە؟ بە قوربانتان بم خانم سەرهەنگ ڕاستەکەی ئێمە بۆ چاوپێکەوتن نەهاتووین. دەی؟ ئێمە پەنامان بۆ هێناون. پەنا؟ یانی چی؟ ڕاستەکەی ئەمڕۆ ئەو خاوەن قەرزانەی ناسر ڕژانە ناو ماڵ لە ناو حەوشەکەدا دانیشتن نایاندەهێشت بڕۆینە دەرێ تازە ئێمە لە سەربانەوە هەڵاتین مۆبایلەکەشی لێ وەرگرتین دەنا ئاوا مزاحیمی ئێوە نەدەبووین. تازە خەریک بوون قەرزارەکانی دیکەی باوکیشمیان ئاگادار دەکرد. مەگەر ئێوە لێرە هیچ کەستان نییە؟ دایک و باوکی من کە لە شارستان دەژین پاشان ناسر ئەوەندە لە هەموو شوێنێک ئیشی نالەباری کردووە کە هیچ کەس ناوێرێ پەنامان بدات. بۆ هەر شوێنێکیش کە بڕۆین ئێمە ئەدۆزنەوە. هەر بۆیە لای خۆم بیرم کردەوە کە بێم داوای یارمەتی لە ئێوە بکەم. هەرچی بێ مێردی ئێوە پۆلیسە. وەڵا نازانم دەبێ چی بڵێم. فەرموون. دەستان خۆش بێ. تکاکەم خۆش بێ. فەرموون. زۆر سپاس. تکاکەم. فەرموون دایکە. سڵام. بزانم زارا ئەم منداڵانە کێن لەناو حەوشەدا؟ هەری ئەو خاتوونەی کە کچە ژنی باوکمە. ئەرێ لەگەڵ دایکم لە حەوشەی پشتەوەن. بڕوانە زارا گیان من ئەگە بڵێم هەڵەم کردووە بێجێم کردووە تۆ دەست هەڵگری من دەبی؟ ئەرێ بیڵێ ڕەنگە لێت خۆش بم. ڕاست دەکات بڕیارمان داوە هەرم هەمبارە پشتەوە خاوێن کەینەوە کێشەی چییە؟ جارێ بۆ ماوێک هەر لێرە دەژین. لە خۆرا ئازیزەکەم ئەوێ ئیدی خاوەنی پەیدا کردووە. ئەوکات خاوەنەکەی کێیە؟ سەلام سەلام گەسکەکەتان لە کوێیە؟ ئەوەتا لێرەیە. لێرە؟ زۆر سپاس دەستان خۆش بێ خانم سەرهەنگ زۆر سپاس. تکا دەکەم شتێکتان پێویست بوو بڵێن. بەچاوان. دایە گیان ئەبێتان دا بەوان؟ نەمدەزانی دەبێ ئیزن لە تۆ وەربگرم. سوڵتانی تۆ مەیەژنەوە هەر لێرە بە دەمهەوێ خۆم بە تەنیا قسە بکەم. سەڵام. بە خەبەری و وەڵام نادەیتەوە؟ بەڵێ. هەستە. هەستە دەمەوێت لەگەڵت قسە بکەم. خێر بێ ئینشاڵڵا. هیوادارم خێر بێت. من کە پێم وا نییە لە ئێوە خێرێک بە ئێمە بگا. شەڕ نەگا. لە خزمەتتانە. بۆ نەسروڵاهی کێشە ساز بووە. لێی بەگومان بوون. بەگومان بوون کە چی؟ کە ناسری ئەفراشتە نییە. دێ ئیدی نییە ئیتر. دیار بوو کە بەگومان دەبن. من خۆ هەر لە سەرەتاوە پێم وتن بەڕێز سەرهەنگ. تۆ خۆ نەتویست بڕۆی. بۆچی دەبوو بڕۆین شایەتم؟ خوا عەقڵی بە بنیادەم داوە کە بزانێت چی بکات و چی نەکات. ئەوێ کونە هەنگەژاڵە بوو، هەر کەس بڕۆشایە جیاوازی نەبوو، بەڵایەکی بەسەرا هات. ئێستا من پڕۆگرامێکم ڕێکخستووە کە گومانی ئەوان لابرم و دڵنیابن کە نەسروڵاهی خودی تۆی. قەت ناکرێ. با دەکرێ. بەیانی وتووێژێکی ڕۆژنامەوانیم داناوە. تۆ دەبێ بێی و لەلای هەواڵنێرەکان چەند وشەیەک بە نێوی نەسروڵاهی قسە بکەی. ئەمە دەبێتە هۆی ئەوەی کە وێنەی تۆ لە نێو هەموو ڕۆژنامەکان لە چاپ بدرێ و ئەوان دڵنیابن کە کەسێک کە لەلای ئەوانە ناسری ئەفراشتەیە نە سەرهەنگ نەسروڵاهی. داوای لێبوردن دەکەم بەرێز سەرهەنگ. لەسەر من حیساب مەکەن. من هەر لە سەرەتایشەوە بێ ڕەگ و ڕیشە هاتوومەتە دنیا. ئاه. یانی چی؟ یانی من ئیشی وا ناکەم. با، دەیکەی. ناخێ نایکەم. بۆچی دەبێ ئیشی وا بکەم ها؟ منتان گرتووە هێناوتانە تام سوچە زیندانیتان کردووم چاوەڕوانن کە هاوکاریتان بکەم؟ گیانی عەلی لە مەترسیدایە. دەی دوعای بۆ ئەکەم. ئەو پێویستی بە دوعای تۆ نییە، پێویستی بە یارمەتیتە. داوای لێبوردن دەکەم بەرێز سەرنگ، من ئێستا خۆم زیاتر لە هەموو کەسێ پێویستم بە یارمەتییە. مەگەر کەسێک لە بیری منی بەوبەختە هەیە؟ هه من خەریکم نەسووکی ئەم گرتووخانەدا لە دووریی مناڵەکانم دیقەکەم. نازانم ئەو داماوانە لە کوێن و چی دەکەن و چییان بەسەر هاتووە. جگە لەوە، لەوانەیە ئێستا یەکدڵ بووبێتن و نەسڵیان ناسیبێت و چووبێتنە سەر ژن و مناڵەکەی منی بۆبەخت. ناخێر، نەڕۆشتن بۆ ئەوان. ئەوان جێگەکەیان پارێزراوە، تۆ دڵنیابە. ئێوە لە کوێ ئەزانن؟ لەبەر ئەوەی کە ئێستا ژن و منداڵی بەڕێزتان لە ماڵی نەسروڵڵاهیدان. ماڵی نەسروڵڵاهی؟ باڵێ. هەر ئەم نەسروڵڵاهی خۆمان؟ باڵێ. لەوێ چی ئەکەن؟ قەرزدارەکانت ڕژابوونە نێو ماڵەکەت و لە شوێن بەڕێزتا دەگەڕان. ژنەکەشت منداڵەکانی هەڵگرتووە بردوویانەتی بۆ ماڵ نەسروڵڵاهی. ئەوانیش جێگایان پێداون و میوانداریان لێ دەکەن. من کە بڕوا ناکەم. من خەریکم پێت دەڵێم. دەتهەوێ بڵێم ژنەکەت پەیوەندیت لەگەڵ بگرێ و خۆی پێت بڵێ کە ئەرخەیان بیت؟ نا من بە تەلەفۆن بڕوا ناکەم، تەلەفۆن ناکرێ. لەوانەیە ئێوە فێرتان کردبێت. باشە دەڵێم هەر بێن بۆ ئێرە هەر لێرە بیانبینی. نا ئێرە نا. من حەز ناکەم مناڵەکانم من لە گرتووخانە ببینن. لە گرتووخانەی بووم نەمدەهێشت منداڵەکانم لەوێ من ببینن. دەی دەتهەوێ چی بکەم؟ ئیزن بدە من خۆم بڕۆم چاوم پیان بکەوێت. هەرەوە. لە ماڵی نەسروڵڵاهی؟ ئەرێ مەگەر ناڵێی لەوێن؟ ناتوانم ئیشی وا بکەم. لەبەر چی؟ لەبەر ئەوەی ئەگەر عەلی بزانێت ڕۆیشتووی بۆ ماڵەکەی، پێستی سەرم هەڵدەکەنێ. مەگەر من جانەوەرم؟ جانەوەرت نییە، بەڵام ئەو حەز ناکات بنیادەمێ وەک تۆ پای بخاتە نێو ماڵەکەی. زۆر سپاس. ئەو کاتە تۆ چاوەڕوانی کە من یارمەتی ئەو بنیادەمە بدەم؟ باشە دەی. من ڕێکی دەخەم کە ژن و منداڵەکەت بێنن بۆ ڕێستوران. سوڵتانیش تۆ دەبات بۆ ئەوێ کە بیانبینی. باشە. ئەمە لە هیچ باشترە. بەڵام بەو مەرجەی کە کەلەپچە و ئەو شتانە بێ. حەز ناکەم مناڵەکانم بە کەلەپچە من ببینن. باشە. دەڵێم کەلەپچەت لێ نەدەن. بەڵام ئەگەر بیر لە دەرچوون بکەی. بیرەکەی کە لە مێشکمدا هەیە بەڕێز سەرنگ. هیچی لەگەڵ ناکرێ. بیرکردنەوە خۆ بەدەست دنیام نییە. بەڵام دڵنیابە دەرناچم. یانی ناتوانم دەرچم. ئەم بەڕێز سەروانەی ئێوەیش هەم لە من لاوترە هەم بەهێزترە. دەرگاکە داخە. سڵام زارا گیان من نادریم. دەکرێ گوشێکە بدەی بە دایکت؟ سپاس.